ئەگەر خۆتان ئاگادارن، ئەم کۆڵانە سەیر بکەن، لێرەدا نزیکی هەمووی 25 ماڵە، لە مودەی 2 مانگە حەو ماڵ چۆڵی کردووە. دانیشتوانی گەڕەکی گوندی بابان گربوونەتەوە بەرامبەر ئەوەی کە خزمەتگوزاریان بۆ جێبەجێ نەکراوە، تەنها بۆ دوو کۆڵانی کە نە ئاو هەیە، نە ئاوەڕۆ هەیە و نە قیرتاویشیان بۆ کراوە. لێرە ئەمان لێرە کاک شەماڵ لێرەیە. کاک شەماڵ، سڵاو لێبێ، گرفتەکەی ئێوە چییە؟ داواکاریتان چییە؟ زۆر سپاس. سەرەتا بەخێراتنتان ئەکەم، یەخوا بەخێر بن سەرچاو، عەزێتتان کێشا. ئێمە وەکو گوندی بابان کۆمەڵێک گەڕەکی کەمی کۆڵانی کەمین، لە پرۆژەی خدمەتگوزاریەکان بۆ هەموو کۆڵانەکان جێبەجێ کراوە، تەنها دوو کۆڵانی کۆتایی کە ماوەتەوە، نە زێراب، نە ئاو، نە ڕێگاوبانمان بۆ جێبەجێ نەکراوە. ئەم کێشەیەمان زۆر دەمێکە، یعنی ئێمە زۆر دەمێکە هەوڵی چەندین ساڵێ ئەین. وەکو خۆشتان ئاگادانی بینیتانە، زێرابەکە تەنها 200 مەترێک لەم کۆڵانەوە دوورە. ئەوەی لای خانووی خوارەوە. لای ئەو خانووی خوارەوە، لای ئەو سیارەوە. یعنی ئەگەر ئەو زێرابە بۆ ئەم گەڕەکە بکرێ، بە مەسافەی 500 مەتر ئەچێتەوە سەر زێرابە عامەکە. چوونەتە لای سەرۆکی شارەوانی بەکرەجۆ، سەرۆکی شارەوانی سلێمانی، بەشی پلاندانانمان ئاگادار کرۆتەوە و هەروەها بە هەمان شێوە بۆ ئاوەکە. ئاوەکەی ئێمە هاتۆتە سەر فەرعی ڕئیسی سەر جادەکەمان، یعنی لەسەر جادە عامەکەی و نەهاتۆتەوە بۆ کۆڵانەکان. پێیان ئەڵێین تەنها مەسافەیەکمان بۆ زیاکەین بۆی ئەم ماڵانە بتوانین ئاو ئێمەش ڕاکێشین، چونکە وەختی خۆی کە لێرە ئاو ڕاکێشراوە، خەڵک بە ئیشتراکی خۆی هێناوێتی بۆ ئێرە. کە هێناوێتی بۆ ئێرە، ئێستا ئەو ماڵانی کە پێشتر هێناویانە ئەڵێن شوێن نەماوە، ئێمە ئاوتان ناینێ. داوامان لە بەڕێوەبەری ئاوی بەکرەجۆش کردووە، ئەو وتویەتی هیچ پەیوەندیکی بە منەوە نییە، من هیچ دەسەڵاتێکم نییە، ئێوە بە خۆتان نەتوانن بڕۆن لە بەڕێوەبەرایەتی گشتی ئاو ئەو کێشەیە حەلکەن. چووشینەتە لای ئەو، ئەویش دیسانەمان نێرێتەوە بۆ ئێرە. بۆیە ئێمە داوامان لە حکومەت هەیە، لە لایەنی پەیوەندیدار هەیە لەم شارەدا، یعنی مانای تیان نییە دوو گەڕەک، دوو کۆڵان لەم گەڕەکی گوندی بابانەیە نەتوانرێت کە بە کولفەیەکی یەکجار کەم دروست دەکرێ، کولفەیەکی یەکجار کەمی ئەوێ بۆمان جێبەجێ بکەن. یعنی ئەگەر خۆتان ئاگادارن، ئەم کۆڵانە سەیر بکەن، لێرەدا نزیکی هەمووی 25 ماڵە، لە مودەی 2 مانگە حەو ماڵ چۆڵی کردووە. یعنی لەبەرەوەی کە خزمەتگوزاری نییە. لەبەرەوەی کە خزمەتگوزاری نییە. کابرایەتە ئێرە، ئاوی نەبێ، زێرابی نەبێ، هیچی نەبێ، یعنی چی بکە؟ خەڵکی کە دێتە ئەم گەڕەکەوە دانیشێ، ئەم کۆڵانەوە دانیشێ، ئەوەیە کە باری دارایی کەمە، دێتە ئێرە. ئەو کۆڵانانی ئەو دیوتان خزمەتگوزاریان بۆ؟ خزمەتگوزاریان بۆ چوو، ئاو زێرابی خۆشیان هەیە و ئیشکالی نییە. لەم دیوە؟ ئەم کۆڵانی ئێمەمەوە لەگەڵ ئەو کۆڵانی ئەو دیومان ماوە. بەس ئەو دوانە ماوە. بەس ئەو دوانە ماوە، ئەویش مەسافەی بە سەری جادەکەیا بۆ ئەو سەر، بە خواری کۆڵانەکەشا بۆ ئەو سەر ڕۆی، ینی بەس داخلی کۆڵانەکە نەکراوە، بەس داخلی کۆڵانەکەمان بۆ نەکراوە. یعنی چەندین جار خۆمان چوین وتومانە کاکە ئێوە مهندیسی خۆتانمان بۆ بنێرن، مهندیسی خۆتانمان بۆ بنێرن، مەکاینی کە بەس مەکاینەکانمان بۆ دابینکەن، هەموو مەسرەفەکان خۆمانێکین، بەڵام با بە شتێکی قانونی بێ بۆی دواتر هەڵی نەوەشێنینەوە. ئێمە ئەم ئیشکالە بۆی ئێمە کە زێرابەکە دروستکەین، خۆمان دروستکەین، خۆ سەری دروستکەین، لە ڕەنگە لە ڕووی هەندەسیەوە تەواو نەبێ، دواتر شارەوانی دیسان تێکی باتەوە. بۆیە ئێماڵی خۆمەتان ئەوەشمان بۆ بکەن. بۆیە بە هیچ شێوەیەک، بە هیچ ڕێگەیەک نەهاتوونەتە پێشەوە لێمان. ئێمە ناچارین، بۆی ئەم کارەشمان کرد بۆی دەنگمان بگا. سوپاسانەکەین کەیەوە لێرەن. ئەگەر ئەوەمان بۆ نەکەن، ناچارین زۆربەمان گەڕەکەکان چۆڵکەین، هەمومان ڕۆینەوە کرێچی و هەر یەکەم و کۆڵانەکە چۆڵەکەین. یعنی مدەی 2 مانگە تۆ بتوانی حەو ماڵ لەم گەڕەکەیا چۆڵیکە، ئیترە بێ گەڕەکێک چی مانایەکی هەبێت؟ یعنی بە کولفەیەکی زۆر کەم کە داهاتێکی زۆر کەمی ئەوێ، یعنی شایانی باسکردن نییە. تێناگەم حکومەت، شارەوانی، بەڕێوبەری ئیداریەکانی ئەم شارە، یعنی کولفەیەکی یەکجار وەها کەم بۆ کۆمەڵێ ماڵ کە نزیکی 50 ماڵین لەم دوو کۆڵانەدا کە جێبەجینەکە، ئێمە بێ چاوەڕێی چی لێ بکەین؟ دەستەکانە خۆش بێ. بەڵێ، بۆ لە خانۆکەی تۆ چەنی تێچوو؟ ئێستا چەنەکە بە بۆنی ئەو دۆخی کە هەیە؟ گیانەکەم، ئەو خانۆکەی منە تقریبی نۆ دەفتەری تێچووە. ئێستا پێرە خەڵکم هێناوەتە سەردا چوار مێنێ. ئێ مەعقول نییە تۆ خزمەتگوزاری بۆ دوو ئەو فەرعی ئەو سەر بۆ هەمووی هاتووە، لەم سەر بۆ ئەو سەر. ئێ خێرە تۆ ئەم دوو کۆڵانە نەکەی؟ کێ لێرە مەسوولە؟ محافظ مەسوولە، سەرۆکی شارەوانی جواب ناتەوە. یعنی کێ مەسوولە؟ بچین بۆ لای کێ؟ چوین بۆ لای هەموو زەلامیەکان، جواب ناتەوە. دەستەکانە خۆش بێ. بەڵێ، ئەمە گەڕەکی گوندی بابانە کە دەکەوێتە نزیکی گوندی عزیزاوەوە، کاتێ نزیکە لە بەکرەجۆ، کە ئەمان گرفتی ئەوەیان هەیە کە خزمەتگوزاری ئەو ئاوەڕۆیان بۆ نەکراوە، ڕێگەوبانیان بۆ نەکراوە. ئەمە وای کردووە کە نرخی خانوەکانیان دابەزێ، هاوڵاتیان ناوە چۆڵ بکەن. بۆی ئەوان داوا دەکەن کە ئەم دوو کۆڵانە کە ماوە چارەسەری ئەم گرفتەیان بۆ.